کابرایەک هەبووە دیارە فی سبیل اللە هەموو جارێ دای بەلای قەبرێکا وتوێتی ئەمە قەبرێکە وەلەو نایشیناسم تخوا با دوا قورئانێکی لەسەر بخوێنم، سورەتێکی قورئانی لەسەر بخوێنم. وتی سورەتێکی قورئانی لەسەر خوێند و ئەڕۆی. وتی هەموو ڕۆژێ ئیشی بوو، هەموو ڕۆژێ لەوێوە ئەهاتەی و بە ئایەتێکی لەسەر بخوێنم و ئەڕۆی، سورەتێکی لەسەر بخوێنم و ئەڕۆی. وتی ڕۆژێ کابرای مردوو هاتبووە خەونی دۆستێکی وەکو جەنابت، وتی ئەها جەنابی مامۆستا وڵکزی بیکە بە خاتری ئەو، ئەها بیکە بە خاتری ئەو قورئانە، کابرایەک هەیە ناوی فڵان کەسە هەموو ڕۆژێ دێ قورئانم لەسەر ئەخوێنێ، بێڵ بڵێ جارێکی تر با نەیخوێنێ. ئەویش وتی بۆ؟ کورە وتی کاکە ئەزانی چی هەموو جارێ ئایەت سورەتێکم لەسەر ئەخوێنێ مەلائیکە پێم ئەڵێن ئیشت بەو ئایەتە کرد؟ ئاگام لەو ئایەتەش نیە دەی تێی هەڵدە تێم هەڵەدەن. کورە هەموو ڕۆژێ کوتێکم بەرەکەوێ بە سەبەب ئایەتەکانی ئەو، بیکە بە خاتری ئەو قورئانە پێی بڵێ با بۆم نەخوێنێ لەمەولا، چونکە هەموو جارێ ئیحراج ئەبم، هەموو جارێ شەرمەزار ئەبم لە حوزوری ئەو قورئانە ئەو ئایەتە.